سلام فرفازانی عزیز، لەوانەیە ئەمڕۆ مادا لە بەرنامەی مایکرۆسۆفت ئۆفیس وێردا بابەتێک کە باس دەکەین، لیستێکی کە پیج لی ئاوت دینە پیج لی ئاوت. لە پیج لی ئاوتدا ئیشکردن لەسەر پەڕەکەیە، لەسەر خودی پەڕی وەردەکەیە. بۆ ئەوەش پیج سێتەپمان هەیە، کۆمەڵێک زانیاری کە پێویستە ئێمە بیان زانین بەر لەوەی دەست بە ئیشەکەمان بکەین لە ناو پەڕەکەدا. یەکەمیان، تۆ پێویستە پیجێکی نۆرماڵت هەبێ، واتە پیجێکی ئاسایی. هەموو پەڕێکیش ئەلێرەوە نووسینەکە خۆی دێتە خوار. ڕەنگە زۆر جار دیقەتتان دابێت کاتێ نووسین دەنووسن بۆ زیاتر نایات لەو خەتا. ئاڕاستەی ماوسەکەتان بینیوە لەکوێیە؟ گەرێمەوە ئاڕاستەیە گەورەکەین، بینیتانە نووسین زیاتر ناتە ئەولا. سەیرکەن هەرچەند نووسینەکە ئەگەر ببینە ئەو سەر ناڕوە ڕێک هاتەوە. بینیتان نووسینەکە لێرەوە بۆ نەهێناینە زیاتر. ئێستا من کە دەی بەمە لای ڕاست، ڕاستەوخۆ دەتێرە هەموو پەڕێک ئەوەندەی بە جێدێڵێ، ئەو پەڕێکی ئاسایی و لە بەشی خوارەوەش بە هەمان شێوە، لە بەشی سەرەوە خوارەوە بۆی هەڵدە بشێرین. ئێستا پیج لی ئاوت ئەجا ئێمە شتێک کەمان هەیە ئاراستەی پیجەکان بەباری ئاسۆی بێ یاخود ستونی. ئێستا ئەگەر بیخێنە سەر باری پانی پەڕەکە، بینیتان گۆڕانکاریەکی بەسەر داهات و لە کۆنتترۆل پیش لێدەین بۆ پرینت، دەبینین پەڕەکە لە سەر باری پانیە، نەک بەباری درێژیدا. سەمە سێریە و جیاوازیەکەن دەیهێنینەوە بەشی سەرەوە، پەڕەکە قیاسەکەی گچکەتر بۆ درێژتر ببێت. سایزەکەی هەمیشە ئەیفۆر هەڵدە بشێرین، ئەو وەرەقانی کە لەبەر دەستانن، وەرەقە سپیە سادەکان کە بینیتان و هەڵسەنگانەکان و زۆربەی زۆری ئیشەکانتان لەسەر ئەیفۆرێک دەکرێ، ئەو سایزەکەی پێدەگوترێ ئەیفۆر. بەشەی کەمان هەیە کۆڵۆمس نووسینەکەت بۆ دەکاتە، پەڕەی وەردەکەت بۆ دەکاتە دوو بەش یا سێ بەش، لە بەشی لای ڕاستدا بەشێکی کردەکە و زیاتر لە ڕۆژنامەکان بەکاردێن. ئێمە یەک پەڕی سادە هەڵدەبژێرین بەسێتی. ئەوە لە لیستی پیج لی ئاوتدا، ئەوەندەشتە تێدا بوو کە ئێوە زەرور ئەو شتانە بزانن وەک زانیاریەک خۆتان ئیش لەسەر بەرنامەی وەردەکەن. ئەگەر بێنە سەر لیستی ڤیو، لیستی ڤیو لە بەشی شەودا چ شتێکت نیشاندە لە ناو پەڕەکەدا. ئێستا ئەو ڕوولەی کە دەیبینن ڕاستە هێڵک، ئەو ڕاستەیە لە بەشی لایتەپی کۆمپیوتەرەکە شەمانە. ئەگەر لای بەم ئەوانیش لادەچن، بەڵام پێویستە بیهێنمەوە بۆ هەمیشە. ئەگەر ئەوەی لەسەر بێت تۆ شوێنی نووسینەکە دەزانی چۆنە، وەک بەرچاوڕوو نییە. و ئەگەر لێشینە بوو تۆ لە لیستی ڤیودا زیادکردنە، بەو شێوە زیادی دەکەی. خانەی دووەممان، تۆ لەوانەیە لە شوێنێکدا پێویستت بۆ بێ بە تایبەت لە ئەیفۆرێکت پێویستە ڕای کێشی بۆ وێنەکێشان، ئەیفۆرێک سپی ڕادەکێشی و تۆ زۆر کات بینیومانە ئەو پەڕانە کە بۆ وێنەکێشان بەکاردێن و بەتایبەت لە بیرکاریدا لەوانەیە سوودی لێ ببینن تۆ پێویستەوە بەکاربێنی لێرەوە دێت لە ڤیو لە خانەی دووە. زوممان هەیە بۆ هێنانە پێشە تەبحان ئەو بەشەی کە خۆت دەتەوێ و زوومی دەکەی گەورەیەکی چەند بێت دەهێنیە پێشە و دەتوانی وەک قەبارە شیلەکەی و دووری شیخەیەوە لێرەوە و ئەو ئیشە لێرەش دەکرێت. ئەوە هەر بۆی وەک زانیاری بزان کە لێرەشەیە دەنا، لێرەش هەمان شت دەکرێت. تۆ دە فەرموو هێنامان بە سکرۆڵەکان ئەڵگۆری پێدەکەین، بەڵام هەمیشە لە سەددا دەندرێت لە حاڵەتێکی زۆر دەگمەندانە بێ تۆ گەورە و گچکەیەکەی دەستکاری ناکەی. فێرخوازان، وانەی ئەمڕۆمان لە پیج لی ئاوت و لیستی ڤیو بوو، دوو لیست بوو، هەردووکی وەک زانیاری بوو کە خۆت پێویستە هەموو فێرخوازێ ئەوانە بزانێت. پەڕەکەت لەسەر شێوەی نۆرماڵە ئاراستە گۆڕینی پەڕەکەت لە باری ئاسۆی ستونیۆ لێرە دەکرێت و سایزی پەڕەکەت بە ئەیفۆر هەڵدەبژێری. ئەوەی کە لە ڤیویشدا هەمان بوو
دانانی راستەکە بوو ڕوولە و خانە خانە کردن کە کوتمان لەوانێ بۆ بیرکاریە خود بۆ وێنەکێشان و گەر ئیشیشت پێ نەبوو تۆ دەتوانی بەو شێوەیە لای بەریەوە. کاتێکی خۆش و هیوادارم سوودی هەبێت.